سڵاوی خواتان لێبێت بینەرانی ئەزیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام. شۆفێرانی خۆشەویست، هاتینەوە خزمەتی بەڕێزتان بۆ پێشکەشکردنی یەکێکی تر لە بڕگەکانی بەرنامەی ئۆتۆمبێلزانی. وەک بەڕێزتان ئاگادارن، هەر لە کۆنەوە کاتێک مرۆڤ ئامێرێک یاخود ئاژەڵێکی بەکارهێناوە بۆ هاتوچۆ، پێویستی بەوە بەوەی کە جڵەوی ئەو ئاژەڵە یاخود ئەو ئامێرە بگرێت. هەر لە کۆندا جڵەوی ئاژەڵەکان بە شتێک ئەگیرا کە پێیان دەوت لەغاو، کە لە ڕێی ئەو لەغاوەوە کۆنتڕۆڵی ئەو ئاژەڵەیان پێ دەکرد کاتێک بۆ لای ڕاست و چەپ بڕۆشتایە یاخود بیانویستایە بە ڕێکی بڕوات، لە ڕێی ئەو پەتەی کە بۆی دانرابوو، لە ڕێی ئەو لەغاوە کە بە لەغاو ناو دەبرێت، کۆنتڕۆڵی ئەو ئاژەڵەیان پێ دەکرد. لە پاش پێشکەوتنی ژیان و هەروەها تەکنۆلۆژیا، ئێستا لە ئۆتۆمبێلەکاندا جێی لەغاو سوکانە. ئەم سوکانە لە ئۆتۆمبێلدا دانراوە بۆ ئەوەی جڵەوی ئۆتۆمبێلەکەتی پێ بگریت. دەتەوێت بەلای ڕاستا بڕۆیت یاخود بەلای چەپا و بە پێچەوانەوە ئەگەر دەتەوێت بە ڕێکی بڕۆیت. سیستەمێک دانراوە لە ئۆتۆمبێلدا کە بە سیستەمی power steering ناسراوە. ئەم سیستەمە لە چەند بەشێک پێک دێت و چەند ئیشێکی گرنگی هەیە لە ئۆتۆمبێلدا، گرنگترین ئیشیان ڕاست ڕۆشتن و پێچکردنەوەی ئۆتۆمبێلە بەلای ڕاست و چەپدا. هەر لە دێر زەمانەوە مرۆڤ هەوڵی داوە جڵەوی ئەو شتانە بگرێت کە ڕۆژانە بەکاری هێناوە بۆ گواستنەوەی خۆی و شتومەکەکانی، جا ئەگەر ئاژەڵ بووبێت یاخود ئامێر. لە یەکێک لەو ئامێرە ناوازانەی کە بە ئۆتۆمبێل ناودەبرێت، بەشێک هەیە بۆ جڵەوگرتن کە پێی دەوترێت سیستەمی power steering، کە لە چەند پارچە و بەشێک پێک دێت، ئەوانیش سوکان و لوقمەی سوکان، پاوەری سوکان و دەبۆی هایدرۆلیک و لە کۆتاییدا ڕەوت و سەری ڕۆتەکان دەگرێتەوە، کە بە شێوەیەکی سیستەمی پێکەوە کار دەکەن و جڵەوی ئۆتۆمبێل دەگرێت بە هەر جۆرێک کە شۆفێر دەیەوێت بەلای ڕاست و چەپدا بڕوات یاخود بە شێوەیەکی ڕاستەوڕاست بۆ پێشەوە یاخود بۆ دواوە و بە پێچەوانەوە. بە شێوەیەکی گشتی سێ جۆر steering هەیە کە جۆرێکیان بە جۆری عادی ناو دەبرێت و لە زۆرێک لە ئۆتۆمبێلە کۆنەکاندا بەکارهاتووە. جۆری دووەمیان جۆری هایدرۆلیکیە کە بە جۆری hydraulic power steering ناو دەبرێت کە لەم جۆرەیاندا لە زۆربەی ئۆتۆمبێلەکانی ئەمڕۆدا بەکاردەهێنرێت. جۆری سێیەمیان جۆری کارەباییە و کە بە نوێترین جۆری سیستەمی power steering ناو دەبرێت لە ئۆتۆمبێلدا، کە ڕاستەوخۆ پەیوەندی بە ئەقڵەوە هەیە و لە ڕێی شیکاری ئەقڵەوە ئۆتۆمبێلەکە ئیعاز دەنێرێت بەلای ڕاست و چەپدا بڕوات یاخود ڕاستەوڕاست. بۆ باسکردنی ئەم سیستەمە لەگەڵمان بن. خۆشەویستان، دەچینە لای بەڕێز کاک ئاکام کە بەڕێزیان ئەندازیاری میکانیکن، ئەم جارە لەگەڵماندا میوانە بۆ باسکردنی سیستەمی power steering. کاک ئاکام، بەخێر بێی بۆ بەرنامەکەمان. سپاست دەکەم زۆر بەڕێزی، سەلامەت. سیستەمی power steering چییە لە ئۆتۆمبێلدا بە گشتی؟ بەڵێ، سەرەتا سپاستان دەکەم بۆ ئەم دەرفەتە، دەستخۆشی بەرنامەکەتان لێ ئەکەم. بەخێر بێیت سەرچاو. سیستەمی power steering دەکرێت لە زمانی کوردیدا ناوی بنێین سیستەمی جڵەوگیری. واتە ئەم سیستەمە کاری تەنها ئەوەیە کە ئۆتۆمبێل بەلای ڕاستدا بڕا یاخود بەلای چەپدا بەرەو پێشەوە یاخود بۆ دوا و هەر سوار ئیتجاهەکە بەلای چەپدا، بەڵێن بۆ دوا بەلای چەپدا یاخود بۆ بەلای ڕاستدا. بە شێوەیەکی گشتی ئیشەکەی ئەوەیە. بەڵێ. گرنگی ئەم سیستەمە چییە؟ یانی بە نموونە بیڵێین ئەگەر سیستەمی power steering نەبێت لە جۆرەکەیا سیستەمی power steering نەبێت چ سیستەمێکی تر هەیە جێی ئەو بگرێتەوە؟ سیستەم هەیە لە ئۆتۆمبێلا جێی سیستەمی power steering بگرێتەوە؟ بە نموونە ئەگەر لە ئیستۆپا بیڵێین ئەگەر بە پێپایدەرەکە نەیگری لەوانەیە ئەحتومالەن بتوانی بە brake، برێکی دەستی hand brake ئەو ئیشە بکات. لە ئۆتۆمبێلدا جگە لە power steering هیچ. بەدیلێک هەیە لە ئۆتۆمبێلدا بۆوە؟ نەخێر لە سیستەمی power steering دا هیچ بەدیلێکمان نییە، کێشەکە لەوەدایە گرنگی ئەم سیستەمە لەوەدا جیاوازە لە بزوێنەر یاخود gearbox یاخود ئەکسل. ئەم سیستەمە لە خێرا زۆرەکاندا ئەگەر کێشەیەک هەبێ خوانەخواستە ئەگەر یەک موشکیلەیەکی هەبێت ئێمە ناتوانین کۆنتڕۆڵی ئۆتۆمبێلەکە بکەین، لەبەرئەوە دەبێت زۆر زۆر ئاگادار بین، دەبێت هەر کێشەیەکی هەبێ هەر نەبێ بە هیچ شێوەیەک پشتگوێ بخرێت، دەبێ بە خێرایی چارەسەر بکرێت، لەبەرئەوەی ئێمە لە سوکانەوە دەست پێکا تا سەر با بڵێین تەگەرەکان تا سەر تایەکان، ئێمە rod مان هەیە inner rod مان هەیە، ئەمانە هەموویان پارچەی میکانیکین، دەبێت زۆر بە خێرایی چارەسەر بکرێن ئەگەر کێشەیەکیان هەبێت، شلبوونەوەیەکیان هەبێ یان لە باڵانس دەرچێت، ئەبێ هەبوو ئەمانە بە خێرایی چارەسەر بکرێت، لەبەرئەوەی زۆر جار دەبیستین لە ڕووداوەکانی هاتوچۆدا. بەڵێ. با بڵێن ڕووداوێک ڕوو دەدات شتێکی لەو حاڵەتە گوێمان لێ دەبێت دەبێت دەڵێن لە دەستی وەرگتووە ئەم شێ واتا چی؟ واتای ئەوەیە کە تۆ با بڵێن لە دەستی دەرچوە چۆتە ئەو بەرەوە زەرەری بە خەڵکی تر گەیاندووە یاخود بەربەستێک یان تاسەیەک ئۆتۆمبیل دێتە پێشەوە هەموو حاڵەتانە ئەبێ شۆفێر زۆر زۆر ئاگدار بێ لەبەرەوەی سیستەمەکە تۆ بەدەستەوەی تر یارمەتیدەری زیاتر هەیە زووتر شل کراوەتەوە. جۆریان هەیە لە ڕووی جۆریەوە بڵێن سیستەمی power steering ەکان یان هەر یەک جۆرن و تەواو لە هەموو ئۆتۆمبیلەکاندا بە یەک جۆر دائەنرێت یان جۆری جیاوازیان هەیە؟ بەڵێ بە شێوەیەکی گشتی وەکو میکانیکی ئێمە یەک جۆرمان هەیە بەڵام سیستەمی یارمەتیدەرمان هەیە سیستەمان هەیە پێی دەوترێت hydraulic power steering واتە HPS hydraulic power steering دواتر سیستەمێکی دیکەمان هەیە ئەویش دەچینە سەری electric power steering EPS ئەم دوانەیان کارەباییە. بەڵێ بێگومان کارەبایی ئەویان ئەمیان هایدرۆلیکە. جۆری هایدرۆلیکەکە جیاوازی چیە لە جۆری کارەباییەکە؟ هەمان ئیش ئەکەن تەوان وایە؟ بەڵێ وەکو با بڵێن شلکردن و نەرمکردنەوەی سیستەمەکە سیستەمی سوکان با بڵێن هەمان ئیش دەکەن هەردووکیان بە ئاسانی دەتوانن شلی بکەنەوە بەڵام ئەگەر وەکو جیاوازی باسی هەردووکیان بکەین لە سیستەمی هایدرۆلیکدا ئێمە مەنزومەی هایدرۆلیکمان هەیە سیستەمی هایدرۆلیک لەگەڵ سیستەمی power steering دا بەکاردەهێنین بۆ شلکردنەوەی تەواوی سوکانەکە ئەگەر بەوردی باس لە سیستەمەکە بکەین ئێمە لە سوکانەوە دێتە خوارە دوایەوە بە shaft ێکا دێتە خوارەوە بەسەر هەردوو تەگەرەکە بە ئاسۆیی با بڵێین لێرە لقمەی سوکانمان هەیە کە پێی دەوترێت pinion و rack ئێمە لە دیشلیمان هەیە ئەو دیشلیانە لەسەر یەک یارییەکان سوکان بەم لادا بڕوات یاخود بەو لادا بڕوات دوای ئەوە لە سیستەمەکانی کۆدا با بڵێن کە ئەم سیستەمە نەبوو زۆر زۆر قورس بوو شۆفێر زۆر زۆر نمونە سوکانی عەنتەر. بەڵێ سوکانی زۆر بە ناڕەحەت پێش زۆر بە ناڕەحەت بوو یانی شۆفێر زۆر زۆر هیلاک دەبوو زۆر زۆر بێگومان لە ئەوام یاریدەدەرانی لەگەڵا نییە power ی لەگەڵا نییە بێگومان یاریدەدەری لەگەڵا نییە. لە ساڵی با بڵێن 2000 بەرەو سەرەوە ئینجا ئەم مواسەفاتە ئەم تایبەتمەندیە لە ئۆتۆمبیلەکانی کوردستان بە تایبەت لای خۆمان هەبووە با بڵێن گرنگی پێدراوە پێ دەوترێت سوکان power ە یاخود power نییە بەڵام خۆی لە ساڵی پەنجاکانەوە هەیە ئەم سیستەمە هەیە وەکو سیستەمەکە لە ساڵی پەنجاکانەوە توانین بڵێن هەیە بەڵام پەنجاکانی سەدەی ڕابردوودا کۆمپانیای کریسلەر ئەم سیستەمەی هێنا بۆ یەکەم جار بەڵام تر دوا بە دوای هەموو کۆمپانیاکانی دیکە گرنگیان بەم سیستەمەدا شێوازی کارکردنی با بڵێن ئێمە پەمپی هایدرۆلیکمان هەیە لەسەر بزوێنەر دەبەسترێ لەگەڵ قایشی بزوێنەر با بڵێن دەرەوەی قایشی بزوێنەر لەگەڵ dynamic دینەمۆ یاخود با بڵێن سیستەمەکانی دیکە کۆمپرسەر هەموویان لەسەر یەک قایش لەسەر یەک قایشە بەڵێ بەڵێ دواتر ئەم سیستەمە هایدرۆلیکەکە دەنێرێت بۆ سەر ئەو لوقمەی سوکانە لەوێ ئێمە با بڵێن سوکانەکە قورس بکات یان شلی بکاتەوە لەوێ control valve ێکمان هەیە ئەم control valve ە شوێن شێوازی ئیشکردنی چۆنە ئێمە هایدرۆلیک دەنێرین بۆ سەر ئەو control valve ە کاتێک کە ئۆتۆمبیل بە ڕێکی دەڕوات ڕاستەوخۆ لە شوێنی خۆیدا پەستانی دائەگرێت و دەگەڕێتەوە شوێنی خۆی پەستانی ئەم هایدرۆلیک با بڵێن oil hydraulic oil pump ە تقریبا 500 بۆ 600 PSI واتە پەستانی زۆر بۆ 600 پاوەن دەبێت ئەو پاوەن بەڵێ زۆر بەرزە بۆی کە تەواو تەواو یارمەتی بدات بەڵێ لە حاڵەتی یەکەم وتمان ڕاستەخۆ دەگەڕێتەوە بەڵام لە حاڵەتەکانی دیکەدا ئێمە گەر بەلای ڕاستدا بۆ نمونە پێش بکەینەوە ئەم سیستەمە چی دەکا خێرا لە ڕێ و control valve ەوە کە لە oil hydraulic oil pump ەکەوە چێتە سەری لەوێدا لە لای چەپمان بۆ پڕ دەکات لە لای چەپدا بە تەواوی پڕی دەکات بۆ ئەوەی بەلای ڕاستە بەڵێ لە ڕاست لە لای ڕاستەوە کامل هەمووی با بڵێن drain ی دەکات کامل هەمووی بەتاڵی دەکاتەوە دێتەوە بۆ ناو hydraulic pump ەکە بێ پێچەوانەوە ئەگەر بۆ لای چەپدا پێش بکەینەوە ئەم مەنزومەیە بە لای ڕاست پڕ دەکات. ئێمە سلندەرێکمان هەیە بە دەوری ئەو shaft ەدا، ئەو shaft ە جیای کردوێتەوە بۆی تێکەڵ نەبن. ئەمجا ئەم لایەن pressurize دەبێ، واتە full پەستان ئەبێ، ئەو لایەن بەتاڵ دەبێت. واتە لای ڕاست بەتاڵ دەبێتەوە دەچێتە ناو hydraulic pump ەکە بۆی بۆ بە ئاسانی بەلای چەپدا پێش بکاتەوە. دەست خۆش مامۆستا. لە جۆری ئەمە لە جۆری با بڵێن هایدرۆلیکیکەیە. لە جۆری کارەباییەکەیە چ شتێ جێی ئەو هایدرۆلیکە ئەگرێتەوە لە کاتێکا ئەو هایدرۆلیکی تیا بەکار نایەت دەبۆی هایدرۆلیکی نییە گۆڕینی هایدرۆلیکی نییە چی جێی ئەو ئەگرێتەوە ئەو دەورانە ئەکات و پەستانانە دابەش ئەکاتەوە کاتێک بۆ لای ڕاست و چەپ ئەڕۆی. بەڵێ ئێمە سەرەتا کە وتمان وەکو میکانیک هەردووکیان یەک سیستەمن بەڵام سیستەمی یاریدەدەکان ئەویان هایدرۆلیک بوو ئەمجایان کارەبایە وەکو کارەبایی ئێمە مەنزومەکەمان بە بڵێن وەکو وەکو کێش سوکترە سوودی زیاترە بۆ بزوێنەر power لە بزوێنەر وەرناگرێت لە کاتێکدا سیستەمی هایدرۆلیک 3% power لە زیاتر لە بزوێنەر وەردەگرێت. وزەی لێ وەرەگرێت و یانی بەڵێ وزەی لێ ئەتوانین بڵێین بزوێنەری ئەو ئۆتۆمبێلانەی کە power steering هایدرۆلیکیە سەیاسەی وزەکەیان ئەڕوا بۆ سوکان. بێگومان بە بەردەوامیش ئێمە گەر ڕێکیش بڕۆین ئەمە بەردەوام ئیشەکە لەگەڵ سلفە. هەر بۆیە لە زۆر جاری شاک ئەوانەی کە سوکانەکانیان power ەکانیان هایدرۆلیکیە کە دەست بە تەواتی قەپاتەکەی هەستەکەی ئۆتۆمبێلەکە بزوێنەری ئۆتۆمبێلەکە ئەلەرزێت و وزەی کەمتر بێگومان بێگومان بەرهەم دێنێت. هایدرۆلیک با بڵێن ئەو power ەی لێ وەردەگرێت بەڵام لە کارەبایی ئەو ئێمە شتەمان نییە ئێمە ماتۆرێکمان هەیە ئەم ماتۆڕە وزەکەی لە پاتریەوە وەرەگرێت دواوەی کە پاتێک وزەی هاتە ناو ئێمە چەند sensor ێکمان هەیە sensor ێکمان هەیە لەسەر سوکانە sensor ی زەبرمان هەیە sensor مان هەیە لەسەر خێرایی بزوێنەرەکەی با بڵێن odometer ی بزوێنەکەی با بڵێن خێرایی سرعە نەک odometer ئەمانە ئیشی خۆیان ئەکەن لە کاتێکدا کە تۆ دەست بەلای ڕاستدا با بڵێن پێست دەکەیتەوە ئەم sensor ئیعاز ئەنێرێ بۆ ئەو با بڵێن ئەو ماتۆڕە کە بە کارەبایی ئیشەکات ئەڵێ خێرا یارمەتی بدە و بەلای ڕاستە پێست بکەرەوە shift ەکە ڕادەکێشێ بەلای ڕاستە واتە لە ڕێی ئیعازی کارەباییەوە بەڵێ ئیعازی کارەبایی بە پێچەوانەشەوە بەلای چەپدا خێرا کە تۆ سوڕانت sensor ەکە خۆی ئیعاز ئەنێرێ بۆ ئەو ماتۆڕە ئەو ماتۆڕە کە ئێمە هینمان هەیە کارتمان هەیە واتە عەقڵە بەڵێ ڕەبتیشە بە عەقڵی ECU بزوێنەرەوە کە چۆن کار چۆن کار نەکات لەگەڵ یەکا پەیوەندیان هەیە بەلای چەپشە کە پێسمان کردەوە بە پێچەوانەوە بە پێچەوانەوە ئیشەکانی ئەکات ماتۆڕەکە بە عەکسەوە پێس دەکاتەوە بەڵێ. دەست خۆش کاک ئاکام. لەم جۆرەیدا لەم جۆرەیان کە دەبۆکەی هەیە و هایدرۆلیکەکەی هەیە. ڕاستە. زۆر ئۆتۆ زۆر لە زۆربەی ئۆتۆمبێلەکاندا شوێنەکەی هێندە ئاسان نییە لە شوێنی غامزایە لە شوێنێکی تۆزێ ناڕەحەتدایە بەڵام لە هەمان کاتا هایدرۆلیکی تیایە و قابیلی پیسبوون و لێچوون و تەقینی سۆندەوە ئەو بابەتانەیە. ڕاستە. جۆری هایدرۆلیکەکان جیاوازیان هەیە یان ئەگەر جیاوازیان نییە پێویستیان بە گۆڕین هەیە کاتی گۆڕینیان دانراوە یان دانراوە ئەمانە ئەمانە توانی بەڕێزت یعنی ڕوونکردنەوەیەک بی بە شۆفێر کە کاتی گۆڕینەوە یان نە چونکە زۆر کەس هەیە زۆر شۆفێری خۆشەویست هەیە کە ئەو ئۆتۆمبیلی پێ دەڵێت بۆ نمونە 5 ساڵە 6 ساڵە پێمە یان 200 هزار کیلومتر ڕۆشتوم هایدرۆلیکی power steering م نەگۆڕیوە پێویستەکە بگۆڕدرێ یان پێویست ناکات. بێگومان چەند پرسیارێکی کرد جەنابت یەکێک لەوانە ئایا دەگۆڕێت یان ناگۆڕێت؟ بێگومان دەگۆڕێت، بەڵام بەداخەوە لای خۆمان لە کوردستاندا زۆر بە کەمی دەگۆڕێت. بەڵێ. بێگومان ئەگەر کەی کێشەیەکی بۆ دروست بوو یان ئەوەتا سوکانی قورس بوو یان ئەوەتا سەوتێکی تیا بوو یان کەمی کرد یان کێشەی کێ بوو ئینجا سەوتێکی ومەیەک دەرەکات ئەوە سەوتێکی لەو بابەتە دەرەکات ئەوە ئینجا خێرا فریایەکەی و دەچێت بەلایدا دەڕوات و دەیگۆڕێت ئەوی زۆر جار ئەو سەوتە ئێمە وەکو با بڵێن lubrication شتێکی وامان نییە زۆر کەمە با بڵێن ئێمە پەستانمان هەیە ئەو پەستان لەسەر hydraulic pump ەکەیە یانی کە تۆ کێشەیەکی بۆ دروست بوو سەرەتا کێشە بۆ hydraulic pump دروست بووە یانی زۆر جار کە لە کاتی گۆرێنەکەیەوە هەمووی با بڵێن سلەش گرتوێتی هەمووی خەڵتە و پیسی گرتوێتی ئەو کاتە حەلی ئەوەیە کە بیگۆری بەڵام ئەوە حەلی نیهایی نییە لەوانەیە زەرەری گەورەتری دابێت گەیاندبێت کاتەکەی دیاری کراوە لە چەندێکا بگۆڕدرێت؟ بەڵێ وەکو document ی ئۆتۆمبێل لە 36 هەزار مایل تقریبا 50 هەزارە با بڵێین ئێمە بە کیلۆمەتر قسە بکەین هەتاکو 150 هەزار لەو بینە هەر ئۆتۆمبیلە و بە شێوەیەک دیاری کردووە کە لە چ با بڵێن مایلێکا بگۆڕێ یاخۆ کیلۆمەترێکا بگۆڕێ لەو بینەیە 50 هەزار بۆ 150 هەزار بەتر بە جیاوازی. بەپێی جۆری هایدرۆلیکەکان گۆڕانکاری. یاخود ئۆتۆمبیلەکان بەڵێ. لەو هایدرۆلیکەی کە بەکار دێت چەند چەندین جۆر هایدرۆلیک هەیە هایدرۆلیک هەر کە لێی نووسراوە هایدرۆلیک بەڵام بەپێی کۆدەکانی جیاکرێتەوە ئەو هایدرۆلیکە کە بەکارێ بۆ power steering کۆدی تایبەتی خۆی هەیە پێم وابێ چەند جۆرێک هەیە لە زەرد و لە سوور ئەو ڕەنگانە بۆ چییە یعنی ئەگەر تێکەڵیان کەی ئاساییە یان هەرە بێ ئیلا ئەو جۆرە بەکار بێتەوە؟ بەڵێ با بڵێن لە بزوێنەر یاخود لە gearbox با بڵێن ئۆتۆماتیک بێ یان عادی بێ CVT بێ ئەمانە هەموو کۆدی تایبەتی خۆی هەیە لە جۆری هایدرۆلیکەکان بەڵێ لە جۆری هایدرۆلیکەکان لە جۆری ڕۆنەکان بەڵێ هەر بابەتێک بەڵام لە power steering ە ئەوەی لە کەتەلۆگی ئۆتۆمبیل یان لە document ی ئۆتۆمبیلەکان ئاماژەی پێکراوە بەڵێ ناوی شەریکەیەکە هێنێ بۆ منە مۆتۆکاف هەیە بۆ نمونە هەر بابەتێکی تر بێ هەر نەوعێکی تر بێ کە هەر جۆرە بێ لە جۆرەکان کە مارکەیەک بێ. بەڵێ بەس ئەوە نانووسێت hydraulic power fluid steering power fluid هەر ئەوەندە دەنووسێت یاخود بەڵێ زۆر جار ئەنووسێت هەمان ئەو ATF با بڵێن APFSP سێ. ئەوانە دەنووسێت لەگەڵ کە بۆ steering بەکاربێت. ئەمەش کۆمپانیا خۆی داوای کردووە کە لەو شێوە بەکاربێت یان بەکارنێت. واتە توانین بڵێین بە گشتی هەموو جۆری ئۆتۆمبێلەکان جۆرێک هایدرۆلیکی power steering ی بۆ بێ کە ئەو کۆدەی کە لێی نووسراوە power steering ئەمە بۆ جۆرەکەی بەڵام باشی و خراپیەکەی مارکەکە جیایەکاتەوە. چ مارکەیە بەکارهێنیت؟ قسەکە جوانە ڕاستە. وەڵاهی بێگومان بەو شێوەیە نییە با بڵێن وەکو ئەوان کە تەفەروعی زۆر بێ و کە نەوعی زۆر زۆر بێ. بەڵام وەک هایدرۆلیکی گێڕ نییە. بەڵێ ڕەنگیان زۆر زۆرە وەکو ڕەنگ. بێگومان کە ئەوەی کە بەکارهێنی بە پێی کەتەلۆگ بێ زۆر زۆر باشترە زۆر زۆر مەزبووترە و ئیشی خۆی باشتر ئەکا وەکو کەتەلۆگی ئۆتۆمبێل. ئیتر ئەوەی لای خۆمان هەبێ ڕەنگی سوور و زەردەکە زیاتر هەیە. سوور و زەردمان هەیە. ئیتر ئەگەر سوور نەفسی سووری تێکەیت باشترە بێگومان ئەبێ هەر بەو شێوەیە بێ. زەرد بێ هەمان زەردی تێ بکەی بەڵام ئەوەی کە زۆر دیارە ئەم ڕەنگێکی مادەیەکی فسفۆری تێدایە لەبەرەوەی لە هەر شوێنێکا leak ێک هەبوو یاخود هەر بابەتێک هەبوو هەر لێچوونێک هەبوو با بڵێن دە خێرا بە خێرایی پێی بزانیت و جیاواز بێ لە ڕۆنی بێگومان ئەگەر هەر leak ێک با بڵێن هەر لێچوونێک لە بزوێنەر هەبێ ڕەنگی جیاوازە لە گێڕ هەبێ ڕەنگی جیاوازە با بڵێن لە ئاوڕادەتر هەبێ ڕەنگی جیاوازە لە brake هەبێت جیاوازە ئەم شێوەیە ئەویش بەو شێوەیە دانراوە کە جیاواز بێ لەوانە تۆزێ ڕەنگی جیاوازترە و فسفۆڕی و ڕاستەوخۆ پێت دەزانین کە کێشەکە لەوەیە. لەبەرئەوەی ئەم جیاوازە لە سیستەمەکانی دیکە، ئەوان زەختیان ئەوەندە بەرز نییە، پەستانیان ئەوەنە بەرز نییە، ئەم با بڵێین پەستانی وتمان زۆر بەرزە، 500 بۆ 600 PSI، لێرە ئیش لەسەر temperature ناکا یاخود پلەی گەرمی ناکا، ئێمە ئیشمان بە پەستانە، زیاتر ئیشمان بە زەختە کە بۆمان دروست بکا بۆ ئەوەی کە حەرەکەیەکی زیاتر، جوڵەیەکی زیاتر بە. با بڵێین بە سوکانەکە بدات. دەستت خۆش بێت کاک ئاکام وەکو کۆتا پرسیار لە بەڕێزت. بەڵێ. ئێمە دەڵێین نیزامەکە بە پلەبەندی هاتووە یەکەم جار سوکانی عادی بووە کە وەک لە ئۆتۆمبیلە عەنتەرەکان و یان لە ئۆتۆمبیلە مۆدیل کۆنەکانە هەیە کە سوکانێکی زۆر قورسیان هەیە پاشان بووە بە power steering لە ڕێی هایدرۆلیکیەوە و پاشان ئێستا بووەتە شێوازی کارەبایی. بەڵام تێبینیەک هەیە کە ئێمە دەیبینین لە زۆر ئۆتۆمبێلی تازەدا لەم مارکە تازانەدا کە حەجمیان گەورەیە لە هەمان کاتا هەر نیزامی power steering بەکاریە بە نمونە گەر بڵێن وەکو لای خۆمان دەڵێن وەنەوشەیەک یان لێکزیزێک ئەمەی کە بەناو بازارێکە هەیە ئەم ئۆتۆمبێلانە لەگەڵ ئەوەی کە ئۆتۆمبێلێکی تازەن 2017 2018 بەڵام نیزامی سوکانەکەیان کارەبایی نییە هۆکاری ئەمە بۆچی ئەگەڕێتەوە؟ ڕاستە هەروەک جەنابت ئاماژەت پێدا سەرەتا ئێمە ئەو سیستەمانە بە پلەبەندی هاتووە بەردەوام کۆمپانیاکانی ئۆتۆمبێل بە دوای بەدیلدا دەگەڕێن بۆ باشترین efficiency بزوێنەر باشترین چوسی بزوێنەر کە سوتەمەنی کەمتر بە فیڕۆ بدات بێگومان لە هایدرۆلیکدا ئێمە سوتەمەنیمان دەوێت لەبەرئەوەی کە وتمان نسبەیەک لە power ی بزوێنەر وەردەگرێت لە وزەی بزوێنەر وەردەگرێت بەڵام لە کارەباییدا ئێمە لە پاتری وەری دەگرین واتە ئێمە ئەو وزەیمان بۆ گەڕایەوە بۆ بزوێنەر بەڵام کێشەکە لەوەدایە ئێمە ماتۆڕەکەمان بچووکە ینی هەر تقریبا بەقەد بە نزیکی بەقەد سلف دەبێت power ی سلف دەبێت بەو شێوەیە بەڵام لە ئۆتۆمبیلی گەورە ئەمە تایەکانمان گەورەیە مەنزومەکە گەورەیە ئۆتۆمبیلەکە با بڵێن ئەو جۆرە ئۆتۆمبیل پێیان وترێ SUV لاندکرۆزەر یاخود سۆرینتۆ یان هەروەک جەنابت وتت لێکزس ئەمانە مەنزومەکان گەورەیە ئێمە ناکرێت ماتۆڕێکی زۆر زۆر گەورە دابنێن و بەو شێوەیە بێ ئەبێ پاتریێکی گەورەش دابنێین لەگەڵا نەک پاتریەکە هەمان پاتری بێ یان پاتریێکی بەدیل دابنێین ئەمە لەو کاتەیە زەرەرمان کرد با بڵێن وەزنێکی زیاترمان دا بە ئۆتۆمبێلەکە و پاتریێکی دیکەمان دانا لەبەر ئەوە بە هەمان شێوە کە هایدرۆلیک پەستانی زۆر بەرزە بەو شێوەیە بێ هەمان شێوەی کۆنەکە بێ باشترە بۆ ئێمە و هەرچەندە سوتەمەنی سەرفەکە بەڵام هەر ئەوە باشترە وەک لەوەی کە ئێمە پاتری گەورە و ماتۆڕی گەورە ماتۆڕی گەورە و وزەیەکی زیاتر لە بزوێنەرەکە بڕوات. بەڵێ بێگومان. دەستت خۆش بێت سوپاس بۆ بەڕێزت کاک ئاکام سوپاس بۆ زانیاریەکانت. بەڕێز ئۆتۆمبیلی خۆت هەیە؟ بەڵێ قوربان. تا ئێستا هایدرۆلیکی سوکانەکەی گۆڕیوە؟ بەڵێ. ساڵی جارێک ئەیگۆڕم. ساڵی جارێک ساڵی جارێک هایدرۆلیکەکەی گۆڕی؟ بەڵێ. ئیتر ئەگەر پێویست کا و پێویست نەکا؟ ئەبێ بیگۆڕیت چونکە وا هایدرۆلیکە ئەسوتێ. دەست خۆش بێ سوپاس. سڵاو لەوێ براک. سڵاو لە جەنابیش. بەڕێز ئۆتۆمبیلی خۆت هەیە؟ بەڵێ. هایدرۆلیکی سوکانی گۆڕیوە تا ئیسا؟ من سەیارەکەم هین نییە تۆماتیک نییە بڵێن power نییە. یانی power ی power نییە؟ بەڵێ. هەر power نییە یان کارەباییە؟ power نییە کارەبای نی بڵێ. کارەباییە؟ خاڵە گیان باشی؟ سەر سەرم قوربان. سەیارەی خۆتێ هەیە تۆ؟ بەڵێ الحمدللە. سپاس بۆ خوا. تا ئیستا هایدرۆلیکی سوکانەکەی گۆڕیوە؟ نا. بۆچی نەتگۆڕیوە؟ شوێنێکی بەتاڵکردنی نییە لەبەرئەوە. دەستت خۆش بێ یاخوا. سەر سەرم. بەڕێز ئۆتۆمبێلی خۆت هەیە؟ بەڵێ. هایدرۆلیکی سوکانی گۆڕیوە؟ وەڵا بەس ئۆتۆماتیکەکانە بەس عادی ئێستا نەمگۆڕیوە. هایدرۆلیکی سوکانەکەی گێڕەکە نا. ئەزانم نەمگۆڕیوە. نەتگۆڕیوە. دەستت خۆش بێ سپاس. ئۆتۆمبێلی خۆت هەیە؟ بەڵێ. هایدرۆلیکی سوکانی گۆڕیوە تا ئیستا؟ نەخێر. هەر نەت گۆڕیوە یان پێویستی نەکردوە یان چی؟ پێویستی نەکردوە. چەند ساڵە ئۆتۆمبێلت پێیە؟ شەش ساڵە. حاڵی حازر نەخێر. پێشتر پێت بووە؟ بەڵێ قوربان. قەت هایدرۆلیکی سوکانەکەی گۆڕیوە؟ بەڵێ. لە چەنێکا تەقریبەن ئەو گۆڕی؟ وەڵایی بیرم نەماوە. دەست خۆش بێ سپاس. لە خزمەت. خۆشەویستان دەچینە لای وەستا سەرکار کە بەڕێزیان شوێنکاری تایبەت بە خزمەتگوزاری ئۆتۆمبێلیان هەیە و ڕۆژانە چەند ئۆتۆمبێلێک سەردانیان دەکات بە مەبەستی گۆڕینی هایدرۆلیکی سوکانەکەیان. سڵاو لەبێ وەستا سەرکار. سڵاو لە ئێوە زۆر سپاس بۆ هەڵبژاردنی ئەم تەوەرە گرنگە. وەستا سەرکار گۆڕینی هایدرۆلیکی سوکان لای بەڕێزتان دیارە کە ڕۆژانە شۆفێرانی خۆشەویست دێن بۆ ئەو مەبەستە. کاتێک دێنە لای ئێوە چۆن دەیگۆڕن، چ ئیشێکیان بۆ دەکەن، چۆن دەزانن کاتی گۆڕینیەتی؟ ئێمە لە سەرەتایە دەبۆیەکی تایبەت هەیە بە هایدرۆلیکی سوکان. بەڵێ. دوو نووسینی لەسەرە min و max. بەڵێ. سەرەتا فەحسی کەم و زیایەکەی ئەکەین. بەڵێ. جا هەروەها فەحسی پیسبوونەکەی ئەکەین. بەڵێ. ئەگەر پێویستی بە پیسبوون بوو، ئەگەر پیس بوو پێویستی بە گۆڕین بوو ئێمە ئەیگۆڕین. ئەگەر پێویستیشی بە تێکردنەوە هەبوو یان کەمی کردبوو لەو ڕێژەیە دیاریکراوەی خۆی ئێمە تێ ئەکەینەوە. یانی ڕێژەیەک هەیە لەوێ دیاری کرابێ لەسەری؟ بەڵێ لێرەیە دوو شوێن دیاری کراوە min و max. بەڵێ. نابێت هایدرۆلیکەکە لە min زیاتر دابەزێت. بەڵێ. و نابێت لە min یش سەرکەوێت. ئەگەر لە min سەرکەوت ئەوە زیایە. لە max ەکە نابێت زیاتر سەرکەوێت. لە max بەڵێ لە min یش نابێت دابەزێت. بەڵام بە شێوەیەکی گشتی زۆربەی کات لە ناوەڕاستێ ئەوەستێت یان هەتا max یش بێ ئاساییە. دەستت خۆش بێ وەستا سەرکار. لە خزمەتتام. شێوازی گۆڕینەکەشی ئێمە لە سەرەتا جێگەگەی لە ئۆتۆمبێلەکە. بەڵێ. باشە ئێستاوە دەست خۆش. بەڵێ ئێمە ئێستا من جەکتانە لە ئۆتۆمبێلەکە بۆی بەتەواوەتی تەگەرەکە بەرز بێتەوە. واتە ناکرێت لە عەرزەکەیا jack ی لێ نەیەیت و هەر. با ئەگەر jack ی لێ بێی باشترە لەبەرئەوەی هایدرۆلیکە بە تەواوەتی بەتاڵ بێت. دەست خۆش. ئەم دوو بڕغو هەیە لێرە ئەم دەبەی جێگیر کردووە. یانی ئەو بڕغوانەی کە دەبۆکەی جێگیر کردووە ئەوانە ئەکەنەوە. مەکینەکۆ. دەست خۆش. لە هەموو دەوەیەکی هایدرۆلیکا دوو سۆندەمان هەیە. بەڵێ. سۆندەکان سۆندەیەکیان هایدرۆلیک ئەباتە سەر جیازی power ەکە. بەڵێ. سۆندەیەکیشیان لە power ەکەوە ئەیگێرێتەوە بۆ ناو دەبۆکە. بەڵێ. ئێمە ئەم دوو سۆندە کامیانە؟ ئەگەر بۆ نموونە بە هیچ هەیە جیای کەیتەوە کام سۆندەیان کامەیە؟ ئەم سۆندە گەورەیان. ئەم سۆندە گەورەیان هایدرۆلیک ئەباتە ناو جیازی power ەکەوە. بۆی ئەنێرێ بەڵێ. ئەم سۆندە بچووکەشیان دەوران بە هایدرۆلیکەکە ئەکات و ئەیهێنێتەوە ناو دەبۆکە. لە بەڵێ بەڵێ یانی ئەوەیان مڕەجەعە. بەڵێ ئەمەیان مڕەجەعە هایدرۆلیکەکە ئەگێرێتەوە. باشە جا ئێستا ئێمە بۆ ئەوەی ئیشەکەمان بە باشی ئەنجام بەین ئەم دەبەی ئاوی ڕایتەرە پێویستەکە لێی بکەینەوە. بەڵێ. بۆی شوێنی کارەکەمان فراوان بێ. لەوانەیە لە هەنێ ئۆتۆمبێلیشا پێویست نەکات لای بەی وایە؟ بەڵێ بەڵێ. ئەمە ئێستا ئەومان لابرد. ئەوەی ئەوەی لابەین. باشە. ئەمەمان کردووەتەوە ئێمە. گوتمان سۆندەی. سۆندە بچووکەکەیان ئەوەی کە باریکترە لە سووکە. هایدرۆلیکەکە ئەگێڕێتەوە ئێمە پێویستە ئەوەیان بکەینەوە. بەڵێ. ئەم شێوازی هایدرۆلیک گۆڕینەی ئێمە تەقریبەن شێوازێکی کلاسیکە چونکە ئێستا جیازی تایبەتمەند هەیە تایبەت بەم کارەی ئێمە. ئمە پێویستە ئەم قەفیزە لابەین لێرەیە. بتوانین ئەو سۆندەیە لێ بکەینەوە هایدرۆلیکەکەی ناو دەبەکە بەتاڵ کەین باشە ئەم دەبێ ئێنین بۆی ناو مەکینەکە پیس نەبێت ناو بزوێنەرەکە پیس نەبێت. ئێستا سۆندەکە لێ یەکەیتەوە وایە؟ سۆندەکە لێ یەکەینەوە ئەم باشە دەبێ خینە بەر. سەری ئەمە دەربکەین زیاتر هایدرۆلیکەکە بۆی بەتاڵ بێ و شکینە ئەم دەبەیەوە. ئێستا هایدرۆلیکە ئەوەی ناو دەبەکە ئێستا هایدرۆلیکی ناو دەبەکە بەتاڵ ئەبێت لەبەرەوەی ئێمە ئەو سۆندەی مڕاجعەکەمان لێ کردێتەوە. بەڵێ بەڵێ. ئێستا ئەمانەوێت ئەم هایدرۆلیکە بەتاڵ بێت. واتە گۆرینی هایدرۆلیکەکە بەس بە گۆرینەوە کۆتایی نا بەڵێ بەڵێ کۆتایی نا نا power ەکە و هینا و سۆندەکانیش دەرکەین. بە تەئکید ئەمە تەنها ئینا و دەبەکە بەتاڵەکەین ئێمە ئەم دەبەیەمان دانا بۆی ئیشەکەمان ئاسان بێ هایدرۆلیکەکە نەڕژێ بە ناو بزوێنەرەکەیە. ئێستا پێم وابێ تەواو خاڵی بۆیەوە بەڵام ئەگەر تێبینی یەک شت بکەین پێم وابێ ها تا ئەویا ڕەش بووە هایدرۆلیکی پیا سووتاوە. ئێستا یانی ئەگەر ئەگەر سەیری دەبەکە بکەین و ئەزانی تا حەدی دیاریکراو هایدرۆلیکی تایە بەڵام بەڵام لە ڕاستیا تیای نییە هایدرۆلیکی تیا نەماوە بە دەبەکەیا سووتاوە ینی زۆر سیارە هەیە نەگۆڕاوە ئەوە دروزەکە کە سەوتی تێکەوێ سەیری ئەەکەی ئاوا و ئەزانی تەواوە بەڵام هایدرۆلیکی پیا سووتاوە تا ئەو ڕێژەی دیاریکراوی خۆی پێ سووتاوە لەوە چێم هایدرۆلیکە کەمتر بێ لەوەی کە بۆ دیاری لەو حەدەی کە بۆی دیاری بەڵێ بەڵێ ئێمە ئەم کەپەمان ئامادە کردووە بۆ ئەوەی بیکەین بە شوێنی سۆندەی مڕەجەعەکەوە بەڵێ. بۆ ئەوەی هایدرۆلیکی ناو دەبەکە نەیەتە خوارەوە و بەتاڵ نەبێت. بەڵێ. کەپەکە لێرە تەواو توند نەکەین بۆی هایدرۆلیکە بەتاڵ نەبێتەوە. باشە. ئەم سۆندەیەشمان تەریم کردووە ئەیکەین بە سۆندەی مڕەجەعەکەوە. بۆی هایدرۆلیکەکە کە هاو برژێت پیسەکە. بۆی لێرە وازحە هایدرۆلیکەمان لێ دیار ئەبێت. باشە. ئەم سۆندەی کە تەریمان کردووە لە سۆندەی مڕەجەعەکەی بێستین باش. بۆ ئەوەی لە جیازی power ەکەوە کە هایدرۆلیکەکە ئەگەڕێتەوە نەگەڕێتەوە ناو ناو دەبۆکە و بەڵێ یەکسەر لەوێ ناو سۆندەکە و بەتاڵ بێت و بیشیبی لە چ کاتێکا پاک ئەبێتەوە بە تەواوەتی. باشە دەست خۆش ئیستا هایدرۆلیکی تێگەین. هایدرۆلیکی تێبکەین پێش هەموو شتێک لەبەرئەوەی هەوا نەکا زۆر ئۆتۆمبێل هەیە هەوا ئەکات و بە شێوەیەکی. تەبعەن ئەو هایدرۆلیکە تایبەتە بە بەڵێ بە power steering بەڵام ئێمە بەڵێ بەڵێ ئەم هایدرۆلیکە تایبەتە بە power steering واتە هایدرۆلیکی سوکان هەتا شوێنی دیاریکراوی خۆی هایدرۆلیکی تێ ئەکەین لەبەرئەوەی ئێستا عەزێت نەبێ گەر ئەو پیشانی بەی ڕەنگەکەی پێم وابێ سوورە. هایدرۆلیکە خۆی ڕەنگەکەی سوورە. ئێستا وەک دیارە تا شوێنی خۆمان تێکردووە تا ئەو شوێنەی بۆی دیاریکراوە ئێستا بێ ئیش بە ئۆتۆمبێلەکە بکرێ یان ئێستا نا ئێمە بە هیچ شێوەیەک نابێ ئیش بە ئۆتۆمبێلەکەی تەنها ئەبێت سویچی ئۆتۆمبێلەکە بکەینەوە. داوا لە شۆفێری بەڕێز سویچەکەمان بۆ بکاتەوە. باشە. سوکانەکە بەلای ئێمە بسوڕێنە. ئێستا گەر بەردەوام یاری بە سوکانەکە کە. باشە گەر بەلای ڕاست و چەپا بیشکێنێت. بەلای ڕاست و چەپا سوکانەکەمان بۆ بشێنە. بە پێچەوانەوە ئێستا هایدرۆلیکەکە هێشتا هەر لە شوێنی خۆیەتی. لە هەچ کاتێکا کەم کە ئەمە پێویستە هایدرۆلیکی تێبکەین لەبەرئەوەی هەوا نەکات. ئێستا پێم وابێت ئەو هایدرۆلیکە پیسەکە هات. هایدرۆلیکەکە وەک لێرە دیارە ئەو هایدرۆلیکەی تێمان کرد سوور و جوانە بەڵام لێرە وەک دیارە وایە ئەگەر عەزێت نەبێ لێرەوە با من یەک تۆزێک هایدرۆلیکی تێ بکەم بزانم ڕەنگی دیارە زۆر زۆر فەرقی هەیە و دیارە زۆر دەمێکەیە نەگۆڕاوە ئەم هایدرۆلیکە ڕەنگی زۆر جوانە لێرەیە ئەڵێی ئاوی هەنارە. ئەونە ڕەنگەکەی جوانە بەڵام لەوێیا کە دێتە خوارەوە. تەواو پیس بووە تەواو دیارە سوتاوە هایدرۆلیکە. چ کاتێک ئەزانی پاک بۆتەوە هایدرۆلیکە؟ ئەگەر لێرە ڕەنگی تەواو سوور بۆوە یانی وازح دیارە ڕوون ئەبێتەوە ڕوون ئەبێتەوە و سووریشە ڕەنگی بەڵام ئەوە تا ئێستا هەر ڕەشە تا ئێستا بە گشتیش زۆربەی ئۆتۆمبێلەکان لترێک بۆ لتر و نیوێک هایدرۆلیک ئەگرن بەڵام بۆ گۆڕینی پێویستمان بە دوو لتر و نیوی تا سێ لتریش ئەبێت. بەبێ پیسی ناو سۆندە و ناو power ەکە. ناو power ەکە بەتاڵ بێت. بەڵێ ئەوە هێشتا وا دیارە هەر هایدرۆلیکەکە پیسە پاک نەبۆتەوە. ئەوە من دەستم نایگاتێ تۆ توانی کەم کەم لەلای خۆتەوە تێکەیتەوە ببورە وەستا. تا ئەو کاتەی پاک ئەبێتەوە یعنی بەم شێوازە ئەمە شێوازی گۆڕینی هایدرۆلیکە بە شێوازێکی کلاسیکی و ئەوانەی کە جیازێکی متەتەوریان دەست ناکەوێت دیارە لە لای خۆمان تۆزێک ئەو جیازانە کەمتر دەست دەکەوێت ئەگەر دەستیش کەوێت. شۆفێری خۆشمان هایدرۆلیکی گۆڕین نەبووە بە شتێکی باو یعنی ڕۆژانە بە نیسبەتێکی کەم خەڵک باسی هایدرۆلیک گۆڕین ئەکات. بەڵێ. تەواو دەستت خۆش بێ یاخوا. سپاس دەکەم. ئێستا وا هایدرۆلیکەکە خەریکە پاک ئەبێتەوە بە تەواوی. پاک بۆتەوە تەقریبەن. شۆفێرانی ئەزیز و خۆشەویست. وەک ئاگادار بوون ئەمە شێوازی گۆڕینی هایدرۆلیکی سوکانە بە شێوەیەکی کلاسیکی و بە شێوەیەکی گشتی کە هیچ زیانێکی نییە بۆ ئۆتۆمبیلەکانتان بگرە زۆر زۆریش باشە بەو پێیەی کە بەڕێز ئەندازیار وتی یاخود وەستا باسی کرد لە کاتی گۆڕینی هایدرۆلیکی سوکانەکانتانە تکایە بێخەمی مەکەن بۆ ئەوەی زیان لە خۆتان یاخود خوانەخواست لەو سەرنیشانی لەگەڵتانایە بەهۆی کێشەی سوکانی ئۆتۆمبیلەکانتانەوە توشتان نەبێت. بەم شێوەیە هاتینە کۆتایی ئەم بڕگەیەش، هەتا بڕگەیەکی تر بە خواتان دەسپێرین و خواتان لەگەڵ.